أطلب من المجلس تصويت على المادة الأولى. تصويت. آیا پسند کردنی پروژه اسای بودجه عراق دوا دکوید؟ دوا کوتنکیج پیوندی اکی با پشکی هرم او هیا چکیشی اکی قولتر لناو مالشی عوصن نکند هیا کارگری بسر دوا کوتنی تی پراندنی بودجه 2021 او هیا که داوای پشکی زیادر دکات؟ اگر ببی کرد دنگ لسر بودجه بدره او قیرانکانی نوان هرم کردستان و بغداد دریجه دکیشید؟ فرمانگی راگاندنی انجمنی نوێنەران عراق باسی لەوە کردووە خشتەی دانیشتنەکەی ڕۆژی دووشەمە تایبەت دەبێت با دەنگدان و تاوکردنی پرۆژە یاسایی دادگای فدرالی و هیچ باسێکی بودجە ناخرێتە بەرباس. اذا تسمح لي سيادة النائب، لا احنا ما نقدر نفسر القانون. کێشە و ناکۆکیەکان دەربارەی پرۆژە یاسای بودجەی گشتی عراق بۆ ساڵی 2021 تەنها بەهۆی پشکی هەرێمی کوردستانەوە نیە، بەڵکو ناکۆکی هونەری دیکە هەیە. لە کۆبوونەوەکەدا ڕۆژە کە ئەگەر داوای قەرزەکانی خۆی کرد، ئەگەر ئەو حەسانەی خۆی هەڵگرت لە سەرفرۆشتنی نەوتی عێراق، دکتۆر بەشیر حەدداد جێگری سەرۆکی پەرلەمانی عێراق جەخت لەوە دەکاتەوە کە دەبێت پەرلەمانی عێراق دانیشتنێکی تایبەت بە پرسی بودجە بەڕێوە بەرێت، چونکە کێشەکە زۆر لەوە قوڵترە کە پەیوەندی بە بەشە بودجەی هرمي كردستان وهابيت. بهذا أطلب منكم عطوة في هذا الوقت المبارك، عطوة لهذه الشيبات، للشيبات عطوة، بس استحملونا ساعات. أولا نانينا رازين هيج بديلك دي كان بيشكش نكردوا، أجر بديلك نهات أو الدنج لسر بروجاسك التدريت با بشبوجي هرمي كردستاني شوا بلام دبيت بيش دنج دان شاندی هرم لە بەغداد بێت. پشکی هەرێم کەس دژینیە و هەر دادەنرێت، بەڵام هەندێ جار مەرجەکان قورس دەکەن لەسەر هەرێم. سەبارەت بەو مەرجانەی کە بەغداد یان ڕاستتر بڵین لانی عێراقیەکانی نەو پەرلەمان لەسەر کورد باسی دەکەن، بەشیر حەدداد وتی مەرجەکان یان لە دەرەوەی دەستوورە یان قابلی جێبەجێکردن نییە. کورد هەموو مەرجە قبول دەکات ئەگەر یاسایی و دەستوری بێت. پرسی بودجە و پشکی هەرێم لە پرۆژە یاساکەدا دەکەوێتە دانیشتنی داهاتوو، بۆ ئەمەش دەبێت دانیشتنێکی تایبەت ئەنجام بدرێت. حسابێکی ڕەقەمی نییە بە ناوی عێراق لە دەرەوە، یعنی پارەی نەوت ئەگ ئەو نەوتە بفرۆشێتە هەر وڵاتێکی دیکە، وڵاتەکە پارەی ناداتێ. ئەم حەدداد جەختی لەوە کردەوە کە لەناو ماڵیشی عوسنەدا کێشەی زۆر هەیە و بوونەتە بەربەستی گەورە لەبەردەم تێپەڕاندنی بودجەی 2021دا. هەندێک لایەن دەیانەوێت یاسای بودجە ببەستنەوە بە یاسای دادگای فدرالی و تا ئەمە تێپەڕ نەبێت یاسای بودجە پەسەند ناکرێت. لەو کێشانەی کە لەبەردەم یاساکەدا هەیە و هیچ پەیوەندیەکی بە کوردەوە نییە، یەکەم سنەکان گلەی ئەوەیان هەیە پشکی پارێزگاکانی ئەوان لا بودجەکەمە. دووهەم نرخی نەوت با 42 دلار دانراوە، ئێستا لە 170 دلارەوەیە، ئەمەش کێشەیە. سێم هەندێک لایەن داوای دامەزراندنی زیاتر دەکەن، بەڵام کورد تاکە لایەنە کە هەر لە سەرەتاوە ڕازیە و ئەوانی کە ناڕازین تا ئێستا هیچ بەدیلێکیان نییە. ئەمە جگە لە پرسی ئەو پارە زیادەی بەهۆی بەرزبوونەوەی نەوت هەیە. یعنی لا شك انه ریاض مەسعودی ئەندامی ئەنجومی نوێنەرانی عێراق لە فراکسیۆنی سائیرون باسی لەوە کردووە کێشە و ناکۆکیەکان دەربارەی پرۆژە یاسای بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2021 تەنها بەهۆی پشکی هەرێمی کوردستانەوە نییە، بەڵکو ناکۆکی هونەری دیکە هەیە. لەوانە پرسی نرخی ئاڵوگۆڕی دینار بەرامبەر دۆلار، هەروەها پرسی پلەوەزی پیەکان لا یاساکەدا سەرەڕای ئەو پارە زیادەی لا ئاکامی بەرزبوونەوەی نەوت هەیە. هیدیکەش نسبة الإقليم من الموازنة أو برلمانتارا لا لدوانة كدا بو ميديا راخ يكان وتويتي تا استا هیچ سازانك لا سرطة براندن ياسي بودجي 2021 لا دانشني دوشمي داتو دا نيا داناني پروژه ساكا لا برنامه كار بواتي تي براندن يان رزامندين لسري نايت لأگري تي براندن ياساكا بەبێ ڕێکەوتنی سەرجەم لایەنە سیاسیەکان ئەو پەرلەمانتارە پێی وایە تا ئێستا هیچ ڕێکەوتنێک
لسر أم برسن نكراو إذا حكومة اتحادية نظامك مركزية واتا هر دينارك داهات كبدز دينري أبيبقات مركزو لخزينة كاكوبك بيشتر أحمد حاج الرشيد أندامي لجني دارا ينجمني نوينران يراق أوي وتبوكا لروجي دو شمي أم هبتيدا بريارة بروجيا سي بوجة لا برلمان بخريت الدنگ دانوا و پسند کردنی بلام اگر ای زورا دواب کوید هر یک لپشکی هرمی کردستان لابوجه گشتی راقو یا سیدادگای فدرالی بربستن لبردم پسند کردنی پروژه ساکده اما جی باوش کرد تاوکویستا لانشی اکن که نارازین لسر او دقیل پروژه ساکده با پشکی هرمی کردستان دیاری کراوا هیچ دقیقی جگراویان پیشکش نکردوا که همویان لسری کوک بن تنها یک پیشنیار هیا که داوی 460,000 برمیل نوتی روژانه دکن لبری 250,000 برمیل که هرمو اوش همویان هورانین لسری